چوارده سال لە هەرێمی کوردستان دەژیت، بەڵام ناتوانێت تەنانەت 100 مەتر زەویش بکرێت یان ئۆتۆمبیلەکەی بەناوی خۆی ئۆتۆمار بکات. سەردار خەڵکی ڕۆژهەڵاتی کوردستانە، ئێستا وەک پەنابەری سیاسی لە باشووری کوردستان نیشتەجێیە. ئەگەرچی ماوەی یاساییشی تێپەڕاندووە، بەڵام یاساکانی حکومەتی عێراق ڕێگە نادەن ببێتە خاوەنی ڕەگەزنامە. هەر بۆیە ئومێد دەکا ببێتە هاوڵاتێکی ئەو دەوڵەتە کوردستانیەی لە داهاتوو دروست دەبێت. لە زانکۆ تەخەرروجم کردەوە تەوا بوومە، چەندین جار هەلی کارم بۆ هاتووەتە پێش، چ لە دامودەستگاکان و ئۆرگانەکانی دەوڵەت، چ لە دامودەستگاکانی کەرتی تایبەت، بەڵام بەهۆی نەبوونی ڕێگەزنامەی عێراقیەوە نەمتوانیوە کارەکە بکەم و بۆم یەسەر نەبوو کە ئەو کارە بکەم. خوازین لە حکوومەتی هەرێمی کوردستانە کە دەوڵەتی سەربەخۆ دروست بوو مافی هاوڵاتی بوون بە ئێمە بدا لە هەرێمی کوردستانە کە نیشتەجێین، وەکو ڕێگەزنامە، وەکو پاساپۆرت، وەکو ئەو شتانەی کە بەو هاوڵاتیانی هەرێمی کوردستان مویەسەرە. تاوکاتی کوردستان بەشێک بێت لە عراق دەبێت لە ڕووی پێدانی ڕێگەزنامە پابەندی یاساکانی عراق بێت. بە گوێرەی دەستوری عراقیش ڕێخستنی کاروبارەکانی تایبەت بە پێدانی ڕێگەزنابوو مافی پەنابەری سیاسی لە دەسەڵاتی حکومەتی عراقدایە. پسپۆڕێکی یاسای نێودەوڵەتیش ئاماژەبەوە دەدات دەوڵەتی داهاتووی کوردستان دەتوانێت کێشەی کوردانی پارچەکانی دیکە چارەسەر بکات. کوردستان بۆ دەوڵەتێکی سەربەخۆ دەتوانی بۆ خۆی یاسا دەربکات سەبارەت بە پێدانی جنسی ڕێگەزنامە وە لەو یاسایە ڕێکارەکان جاری بکە کە چۆن بۆ نمونە ئەو خەڵکانی لە هەرێمی کوردستان دەتوانن ببنە خاوەنی ڕێگەزنامەی دەوڵەتی کوردستان. ئەولەیەك، دووش، لەسەر ئاستی نێودەوڵەتی کە کوردستان دەبێتە دەوڵەت، پەیماننامە نێودەوڵەتیەکان واژۆ دەکات، ئەوەی پەیوەندی بە مافی مرۆڤ هەیە بە شێوەیەکی ڕاستەوخۆ بەتایبەتی پەیماننامەی پەنابەران لەگەڵ پەیماننامەی دبلن کە پەیوەندی هەیە بە پەنابەرانی ناوخۆ یاخود ئەوانەی نێودەوڵەتی لە هەرێمی کوردستانن. بەهۆی ڕێکارەکانی حکوومەتی عراقەوە ژمارێکی زۆر لە کوردانی پارچەکانی دیکەی کوردستان سەر ڕای تێپەڕبوونی ماوەی یاسایی بە سەرمانەوەیان لە هەرێمی کوردستاندا، بەڵام هێشتا لە مافی بەهاوڵاتی بوون بێبەشن. جگەلەوەی بەشێکی زۆر لە پەنابەرە سیاسیانە هاوشانی پێشمەرگە ڕوبەڕووی چەکدارانی داعش بوونەوە و لە ئازادکردنەوەی خاچی کوردستان لە دەستی ئەو چەکدارانەش ڕۆڵی کاریگەریان هەبووە. نەورەس عەبدوڵڵا، کوردستان 24، هەولێر.